سەرۆک مام جەلال و ئاڵا سەوزەکەی یەکێتی شارۆچکەکەیان سەوزپۆش کرد. لا چوارچەوەی چالاکیەکانی هەفتەی وەفا بۆ هەڤاڵ مام جەلال و بە مەبەستی پشتیوانیکردنی لیستی 102 یەکێتی لە ئەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە شارۆچکەی تەقتەق بە کەژاوەی ئۆتۆمبیلەکانیان و بەرزکردنەوەی وێنەی سەرۆک مام جەلال و ئاڵا سەوزەکەی یەکێتی شارۆچکەکان سەوزپەش کرد و ڕاشیانگەیاند. ئەوان بە پەرۆشەوە چاوەڕێی ڕۆژی دەنگدانن تاوەکو هەموویان بە یەک دەنگ بچن بۆ سەرخستنی لیستی 102 کاندیدەکانی. من پشتگیری لە یەکێتی نیشتیمانی کوردستان دەکەم کاکەتا هەتاکو ئێستا لە خۆشی ناخۆشی لەگەڵدا بووە. زۆر شمان بەسەر داهاتووە یەکێتی نیشتیمانی کوردستان لە زۆر شت بە دووری خستۆتینەوە. بۆیە من ئامادەم بە خوێنم بە گیانم بە هەموو شتێک دەنگ بدەم بە ژمارە 102 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان وەک برای شەهیدێ. من دەنگ دەدەم بە یەکێتی نیشتیمانی کوردستان، داوا لە هەموو خەڵکی کوردستانەکەم دەنگ بدەن بە لیستی 102 بە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەیبینەوە. داواکارم لە هەموو جەماوەری بە شەرەفی گەلی کوردستان دەنگ بە لیستی 102 بدەن، چونکە 102 هەموو خەڵکێک دەزانی ڕابردوو چۆن بۆ ڕابردووەکەی خێنایی بوو. لیستی 102 ماما جان لە تەمەنی من بخێسە تەمەنی ماما دەنگەدەمە یەکێتی نیشتیمانی کوردستان ژمارە 102 لەبەر ئەوەی تاکە حزبەکە دیموکراسەت و دیموکراتەت دیتیا بێ و بیر و ڕای جیاوازی تیا بێ، بۆیە بە سەر و بە ماڵ و بە خوێن و بە جانم ئامادەم دەنگەدەمە ژمارە 102 یەکێتی نیشتیمانی کوردستان ئیشەڵا سەرەکەوێ و مام جەلال ئیشەڵا گەڕێتەوە. هەتا بۆم بکرێ دەنگ بە لیستی 102 دەم ئیشەڵا هەر سەرش دەکەوین و بە هیوای سەرکەوتنین و خۆمان هەر سەوزین و دەنگ بە لیستی 100 دەین. جۆش و خرۆشی لایەنگران و هەوادارانی یەکێتی لە چوارچێوەی هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردن ئەوە دەسەلمێنێت کە یەکێتیەکان بەردەوامن لە خەبات بۆ سەرخستنی لیستەکان و دەربڕینی وەفا بۆ مامی گەورە و ئومێدیش دەخوازن کە یەکێتی هەمیشە سەرکەوتو بێت، چونکە یەکێتی لە هەر شوێنێک بێت ئازادی لەوێیە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک، شارۆچکەی تەقتەق. مام جەلال ڕابەری کوردایەتی هاوچەرخ و سەرۆک کۆماری ئاشتی و ئاوەدانیە. ڕازپاردەی مامی خۆمان بەرەو خانوە کوڕەکان.